ئەخر شتێکی تر هەیە لێرە کاک ئەحمەد، حەزم لێ بە بیری هەموو هاندەرانی ریال مەدرید و وەرزش دۆستان بێنمەوە، ئەگەر لە بیرتان بێ ئەو حاڵەتەمان لە بیرە کاتێک کە بەرشلۆنە لە یاری کۆتایی لە وڵاتی سعودیە بووە پاڵەوانی سوپەر، بینیتان ئەڵۆنسۆ داوای لە یاریزانەکان کرد، تەبعەن کە وتت ڕاهێنەر واتە ئەو بڕیاردەرە لەسەر هەموو یاریزانەکان کە لە نێو یاریگانە، باشە داوای لە هەموو یاریزانەکان کرد کە چۆن بڵێین ڕێڕەوی ڕێزلێنان یاخود چەپڵە لێدەن لە وەرزشدا مەسەلەن ئەمە ڕۆحیەکی وەرزشی و زۆر زۆر شتێکی ئاساییە. یەکەم یاریزان چێ بوو کە لە ئەڵۆنسۆ هەڵگەڕاوە؟ ئێمباپێ بوو. بینیتان هەر ئەو هۆکارەش ئەو بوو یاریزانەکانی تریش لە دوای هاتن، لە دوای ئەو چێ بوو؟ ڕۆدریگۆ، ڤینیسیۆس و یاریزانەکانی تر هاتن، کەسیان ڕێزیان لە بڕیارەکەی ئەڵۆنسۆ نەگرت. لەوێوە ئەڵۆنسۆ هەستی پێکرد کە ئیدی ژووری جلگۆڕین ریال مەدرید لە دەستی ئەو نەماوە، کاتێک کە داوای دەستلەکارکێشانەوەی کرد، ئیدارەی ریال مەدریدیش رێگری نەکرد، کەواتە پێش ئەڵۆنسۆش ئیدارەی ریال مەدریدە کەوا ئەستێرەکانی بە گرنگتر داناوە لە یاریزانەکان. تەبعەن با یەک شتت پێ بڵێم، من کە رەخنە لە ئێمباپێ دەگرم و بە ڤایرۆس ناوی دەبەم، لە یاری یەکەم کە لەنێو یاریگای پاریس بوو لە نێوان پاریس و بایرن، یانی یاریەکی بەڕاستی چۆن بڵێن لە هەسارەیەکی ترەوە بوو بە ئەنجامی 4-5 کۆتایی پێهات بە بردنەوەی پاریس. لە عوسمان دێمبلیان پرسی دوای یاریەکە، تەبعەن تێری هێنری لە ستۆدیۆ لێی پرسی وتی باشە ئەوە تۆ چ خواردنێک دەخۆی کە ئەوەندە ڕادەکەیت، ئەوەندە ڕادەکەیت، یانی دەڵێ تۆ هێرشبەری دەگەڕێیتە دواوە بەرگری دەکەی، کاتێ تۆپ لە ژێر قاچی گۆڵپارێزە گۆڵپارێزی بایرنە یاخود لە ژێر قاچی بەرگریکارەکانی بایرنە دەچی فشار دەکەیت 90 خولەکی بەردەوام تو بەم شێوەیە بەردەوامی دەڵێ چ خواردنێک دەخۆی؟ عوسمان دێمبلی جوابێکی زۆر عەجیبی دا، تەبعەن ها سەیرکە پاڵەوانی وەرزی ڕابردووی چامپیۆنز لیگ باڵۆن دۆر دەڵێ چی؟ دەڵێ ناچارم وا بکەم ئەگەر وا نەکەم لویس ئینریکی دەمخاتە سەر کورسی یەدەگ. ڕاهێن ڕیال مەدرید ڕاهێنەرێکی دەوێ کە ئاوا ئێمباپێ، ڤینی یاخود هەر ئەستێرەیەکی ترە لە ڕیال مەدرید، ئاوا وەکو ئەوەی خۆمان دڵ لە دڵ ئاوا جۆی بگری، ئاوا داینیشێنی یارییەک دوو یاری تاوەکو دێتەوە time.